50 سال تمنیتی و نزیکی 20 ساله لنیو بازاری شهر سلێمانى پال با عربانکی و دنیت. با پیدا کرنی بجیوی مالو مندالی. او هیچ امیدی که با باشبونی گزرانی نیا. ساعت ششی بیانه مطر لن بازار رایم. ایتون را جوی ده زر پیانکین. اوش بخوا دو سی بنا خواردن. ایقو به دو سی زرش خرچ که. ایقو خواه کس بیمه. معاشیشم نیا. معاشی من اوه اوش بنا شوی جرم باش بیسا ایشکه نما. پسپارانی ئابووری پێیانوایە بەهۆی ناسەقامگیری هەرێمی کوردستان و دۆخی سیاسی و ئابووریەکەیەوە هێڵی هەژاری و بێکاری ڕووی لە هەڵکشان کردووە. تاکە چارەسەر ئەوەیە کە هەوڵ بدێ کەرتی تایبەت و کەرتی گشتی هەماهەنگ بن و ڕێژەی بێکاری چارەسەر بکرێت، چونکە بەشێکی ڕێژەی هەژاری بەشێکی زۆری ڕەبتی بە زۆربوونی ڕێژەی بێکاریەوە. ئێمە ئەزانین لە هەرێمی کوردستانە بێکاری شاراوەمان هەیە لە حکومەتە و کەرتی تایبەتمان ئەوە وەزعەکەی دی کە ئەتوانین بڵێن حکومەت پشتیوانی ناکات. لێوە ئەبینی ڕێژەی بێکاری زۆرە بێت کە ڕێژەی بێکاری زۆر بوو، ڕێژەی هەژاری زۆرە بێ. دیسان لێوە ئەچینە قەیرانێکی تر کە قەیرانێکی نیشتیمانیە، ئاسایشی نەتەوەیی و ئاسایشی کۆمەڵاتی و دادپەروەری کۆمەڵاتی ئەکەوێتە خەتەرەوە. بەڕێوەبەرەتی ئاماری سلێمانى پێشهاتنی ڤایرۆسی کۆرۆنا ڕووپێوییەکیان ئەنجامداوە بە پێی ڕووپێوییەکە. لە سنووری پارێزگای سلێمانى کەمترین ڕێژەی هەژاری لەسەر ئاستی عێراق تۆمار کراوە کە ڕێژەکەی لە 104.5 بووە. هاوکات لە هەرێمی کوردستانیش بە شێوەیەکی گشتی لە 105.5 دانیشتوانەکەی لە ژێر هێڵی هەژاریدایە. بۆ ساڵی 2019 باسیەکەم بۆتان و ڕێژەی هەژاریمان لە 112.16 دابەزیەوە بۆ 104.5 و هەروەها خەرجی خێزانەکانمان لە 120,000 بەرزەوە بوو بۆ 1,350,000. بەڵام بەداخەوە شەڕی کۆرۆنایشمان توش بوو لە ساڵی 2020 نەک بێکاری زیادی کرد بۆ سەتانەوە، بەڵکو ئەوانەیشە کە کاردار بوون زۆربیان بێکار بوون و هیچ ڕێژەی هەژاری بەرزەوە بوو، بەڵام ئێمە نەمانتوانەوە هیچ توێژینەوەی بکەین دوای شەڕی کۆرۆنا. بە شێوەیەکی گشتی لەسەر ئاستی هەموو عێراق نزمترین ڕێژەی هەژاری لە پارێزگای سلێمانی و بەرزترین ڕێژەی هەژاریش لە پارێزگای مووسەنایە. بەڵام بەهۆی هاتنی ڤایرۆسی کۆرۆنا و دابەژنەکردنی موچە، ڕەنگە ڕێژەی هەژاری لە ئێستادا لە هەرێمی کوردستان گۆڕانکاری بەسەردا هات بێت.